بۆ تۆ پۆشیوە بەریکی قەدرانی بۆ تۆ پۆشیوە بەریکی قەدرانی وێڵ بڵێ باوێنەی شێخی سەنعانی وێڵ بڵێ باوێنەی شێخی سەنعانی خاتراکانت دێتەوە یادێ خاتراکانت دێتەوە یادێ بێرن دەستماڵێ با تێر بگیرێ بێرن دەستماڵێ با تێر بگیرێ نەزیرێ خاسم دوو بۆ خوای دیکات سەر و پاپەتی بردێم دامادا سەر و پاپەتی بردێم دامادا خوای بانی سەری کەسنی فرەست لە من بیپرسە دەریدی دڵێ شارست لە من بیپرسە دەریدی دڵێ